سومەی بۆمان ئەگێڕێتەوە لە ئەبی ساڵحەوە ئیش لە ئەبو هوڕەیرەوە کە ئەفەرمێ، فەقیرەکانی موهاجرین هاتن بۆ لای پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرموویان، ئەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم، ئەوانەی کە ماڵ و سەروەت و سامانیان هەیە و دەوڵەمەنن، ئەهلی دوثور ئەوانن کە دەوڵەمەن و سەروەت و سامانیان هەیە. بالدرجات العلی والنعیم والمقیم ئەمانە چیان کردووە؟ هەرچی پلە و پایەی بەرزە بۆ خۆیانیان بردووە، هەرچی نیعمەت و هەرچی بەخششی بەهەشتە بۆ خۆیانیان بردووە. دەوڵەمەنەکان هەرچی ناز و نیعمەتی بەهەشتە و هەرچی پلە و پایەی بەهەشتە بۆ خۆیانیان بردووە. رسول الله صلی الله عليه وسلم فەرمووی چۆن شتی وابێ؟ مەبەستان چییە لەو قسەیەتان؟ طبعا دەوڵەمەنی ئێستا وا نییە، دەوڵەمەنی سەحابە بوون، جا ئەمانیش مەبەستیانەوەیە کە ئەبەخشن بەوە پلەوپایان بەدەستێناوە، ئەمان نابەخشن چونکە فەقیر حاڵ و جیهادەکەن، پارە سەر و سامانیان هەیە و دایمە ئەسپ و چەک و ئەسلحەیان هەیە، ئەمان فەقیر نیشتێکیان نییە. چونکە فقراء مهاجرین و انصار لە جەنگی تەبوکایانە لای پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە جەنگی موئتەیە رسول الله صلی الله علیه وسلم فەرمێ هیچ هیچم بەدەسەوە نییە پێتان بەم لە چەک و لە هۆکاری گواستنەوە ئەسپ و گوێدرێژ و وشتروانە. جا فەرمێت تولوا وأعينهم تفيض من الدمع أن لا يجدوا حزنا أن لا يجدوا ما ينفقون کە زانیان هیچ شتێک نییە ئەوان جیهادی پێ بکەن و خۆشیان پارەیان نییە، بە چای پڕفرمێسکەوە گەڕانەوە دواوە بە خەفەتەوە، چونکە پێیان خۆش بوو کە ئەو شتانەیان هەبێت ئەوانیش بڕۆن بۆ جیهاد. بەڵام دەوڵەمەنەکان ئاسان بوو بچن بۆ جیهاد، بەس دەوڵەمەنی ئێستا ناوی جیهادی لە پاڵا لابەی بەری و نەبێ نایبینیتەوە. تر نازانم هەمویان وان یا هەندێکیان وان. جا فەرمێ رسول الله صلى الله عليه وسلم فەرمی چۆن واڵێن، بۆچی واڵێن؟ فەرمی وان نوێژەکەن وەکو چۆن ئێمە نوێژەکەین. ئەجا دەوڵەمەنی ئێستا وا بووە لە مزگەوتا بووە لەگەڵ فەقیرەکانە نوێژیان کردووە هەروەکو چۆن فەقیرەکان نوێژەکەن، بەس ئێستا وا نایبینی، مەشغوڵم و ئیشمەیەوە ئەم بابەتانە. ویصومون کما نصوم ڕۆژووش ئەگرن هەروەکو چۆن ئێمە ڕۆژوو ئەگرین. ئێستا نەخۆشن و ناتوانن و سەفەریان بەدەسەوە ڕۆژووش ناگرن. ويتصدقون كما ولا نتصدق ئەوە ئەوان ئەبەخشن، ئێمە توانای بەخشینمان نییە چونکە فەقیرین، بەڵام هی ئێستاش کەمیە بەخشێ مەگەر کەسانێک خوا ڕەحمی پێکردون. ويعتقون ولا نعتق و ئەوان کۆیلە ئازاد دەکەن پارەیان هەیە، بەڵام ئێمە پارەمان نییە و کۆیلەشمان ئازاد نەکردووە. رسول الله صلی الله علیه وسلم چی پێ فەرموونی ترەوە خۆ ڕوون و ئاشکرایە ئەوان کۆمەڵێ کردارەتوانن بە سەحابەکانی تر ناکرێ. فەرمووی، افلا اعلمکم شیئا تدرکون به من سبقکم و تسبقون به من بعدکم، شتێکتان فێر بکەم کە هەر کەسێ پێش ئێوە کەوتووە لە ئەجر و پاداشتە ئێوە پیایانا بگەنەوە، یەعنی ئەوان بە بەخشین پێشتان نەکەوتوون، ئەوان بە ئازادکردنی کۆیلە پێشتان نەکەوتوون، بەو بابەتانە پێشتان نەکەوتوون، من شتێکتان پێشەکەم فێرەکەم پێشیان ئەکەونەوە. شتەکەش چیە؟ زیکری خوایە. جا بۆیە زانایان زیکری خوا بە دەوڵەمەنی ئەزانن بۆ ئینسان، چونکە جێی سەروەت و سامانی ئەو دەوڵەمەنە ئەگرێتەوە بۆی. کە باسی زیکری خوا ئەکەن بە سەروەت و سامانی ئەزانن بۆ ئینسانی موسوڵمان و ئەڵێن ئەو کەسە دەوڵەمەنە کە زیکری خوای هەیە نەک ئەوەی دەوڵەمەنە و لێی نابەخشێ. فەرمووی و ئەو شتەی کە فێرتانەکەم لە هەمان کاتە پێش ئەوانەی دوای خۆشتانە دەنەوە، یعنی ئەوان ئەمەیان نەزانیوە و وەفاتیان کردووە ڕۆشتون لە دەوڵەمەنەکان، ئێوە فێریە بن و پێشەوانەکەون و ئەجرتان لەوان زیاترە بێ. ولا يكون أحد أفضل منكم إلا من صنع مثل ما صنعتم هیچ کەسێکیش ناتوانێت لە ئێوە باشتر بێ مەگەر یەکێ هاوشێوەی ئەوەی ئێوە یاخود زیاتر لەوەی ئێوە بکا کە من پێتان ئەڵێم. وتیان بەڵێ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم پێمان بڵێ. فەرمووی تسبحون یعنی سبحان الله ئەکەن، وتكبرون یعنی الله اکبر ئەکەن، وتحمدون یعنی الحمد لله ئەکەن. ئەسە لێرە دیقەت بن، سبحان الله پێش خستووە، الله اکبر لە دوا ئەو و الحمد لله لە دوا ئەو. ئەمە تەسەلسولێکە کە سومەی بەو شێوە ئەو تەسەلسولەی وەرگرتووە. ئەمە یەکی چەند جار؟ 33 مرة 33 جار. هەندێک لە سەحابە وتیانە نەخێر مەبەستی ئەوە نییە یەکی 33 جار، بەڵکو یەکی 11 جار بە هەمووی ئەبێ بە 33 دانە. فەرموودەشمان هەیە یەکی 10 جار بیخوێنی. بەڵام هەموو فەرموودەکان هاتووە ئەڵێ دوای نوێژ. هەندێک لە فوقەها وابزانم بوجەیرەمیە لە حاشیەیەکیا کە هەیەتی بەسەر ئیقناعەوە لەوێ فەرمێ ئەو ڕیوایەتەی تر کە ئەڵێ دەجار ئێمە وا حسابیەکەین ڕاویەکە لێی تێکچووە دوای نوێژ نییە پێش نوێژە. بۆیە ئەوسا سەیرێ کرد لە هەنێ مزگەوتا پێش ئەوەی قامەت کرێ دەجار دەجار ئەو زیکرانە ئەخوێنران دە سبحان اللە دە الحمدللە دە اللە اکبر ئینجا قامەتە کرا. ئەمە لەوە وەریان گرتووە یعنی ئەم شتە ئەسڵێکی هەیە ئەم شتە ئەسڵێکی هەیە بۆیە دایما شت ئەسڵێکی هەبوو تۆ هەرای لەسەر مەکە. ئە بەو شێوەش وەریان گرتووە لە فەرموودەکە کە ئەڵێن فەرموودەکە پێچێ وەهم بێ ئەشگونجێ تابعی بووە سەحابە بووە لە گێڕانەوەی فەرموودە تووشی وەهم بووە یعنی کەلیمەیەکی لێگۆڕاوە کەلیمەیەکی لێگۆڕاوە بۆ نموونە قبولی لێ بووە بە دوبر قبول الصلوات لێ بووە بە دبر الصلوات وەک چۆن لەم فەرموودەیە هاتووە. وە هەیە جاری وا هەیە فەرموودەکەی کە بۆ گێڕاوەتەوە تابعیەکە لە نووسینەوەیان تەصحیفی کردو لە بری قبولە کولی سەلەواتی کردووە بە دوبرە کولی سەلەوات وەکو چۆن هەستانەوە لە تەحیات کە هەڵەسیتەوە لە نوێژە هەندێکیان ئەڵێن دەستی وەکو کێ داناوە وەکو عاجز هەندێکیان ئەڵێن وەکو عاجن ئەوەی کاڵێ وەکو عاجن هەردووکی ئاوا ئەکەی بە مشت و دایانیت و پێی ئەڵەسیتەوە. ئەوەی کاڵێ عاجز لە تەنیشتەوە دایانی دەست و خۆتی پێ ئەڵەسێنیتەوە. ئەڵێن ئەوە تەسحیفە عاجن نییە عاجزە. ئەوانی کەش ئەڵێن نەخێر ئەوەی ئێوە تەسحیفە عاجز نییە عاجنە. جار کامێکیان بکەی ئاساییە. لێرە 33 جارەکە بە یەقینی بۆچی هاتووە بۆ دوای هەموو نوێژە. جا ئەبو ساڵح ئەفەرمێ، دوای ماوەیە فەقیرەکانی موهاجرین هاتنەوە بۆ لای رسول الله صلی الله علیه وسلم. ئەمە دیارە هەر لە ئەبو هورەیرە بیستویەتی. وتیانەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دەوڵەمەندەکان خاوەن ماڵەکان ئەمەیان بیستوەتەوە کە ئێمە ئەیکەن ئەوانیش ئەیکەن ئێستا هاوشێوەکەی ئەکەن دیسان پێشمان کەوتنەوە. رسول الله صلى الله عليه وسلم فەرمووی ذلك فضل الله يؤتيه من يشاء ئەوە فەضلی اللە جل جلاله ئەیدا بە هەر کەسێک کە خۆی هەڵیەبژێرێ و ئەیەوێ بەڵام فەضلێکی دنیایی یا قیامەتی یا هەردووکی هەردووکیەتی چونکە لە دنیای بەخشن لە قیامەتیش ئەجری لەسەر وەرەگرن. فەقیری ئەگەر سەبری لەسەر بگری ئەوە باشترە لە دەوڵەمەندی. بەڵام فەقیریەک سەبری لەسەر نەگری سەر بکێشێ بۆ ترسان بە وەعد لە وەعدەکانی شەیتان، سەرێ بەرێ بۆ با بڵێین تەنازول کردن لە دینە، سەرێ بەرێ بۆ حەرام خواردن، سەرێ بەرێ بۆ ناموس فرۆشتن، سەرێ بەرێ بۆ فیتنە و ئاشوب، ئەم فەقیریە ئەمە مەذمومە باش نییە. بۆیە فەقیری دوو فەقیریە، فەقیریەکمان هەیە مەذمومە، فەقیریەکیشمان هەیە مەحمودە. فەقیری مەحمود ئەوەیە کە سەبری لەسەرەگری، قەناعەتەکەی بۆ بەشەی اللە جل جلاله و خۆت ئەگری تا ئەگەیتەوە بە اللە جل جلاله. ئەمە فەقیریەکی مەحمودە. مەحمودیەکەی لەکوێیە؟ رسول الله صلی الله علیه وسلم باسی کردووە کە فەقیرەکان پێش دەوڵەمەندەکان بە چەند سەد ساڵێک حەشر ئەکرێن و زووتریش ئەچنە بەهەشتەوە. ئەو بۆ خۆی فەضلە. هاتووە 40 ساڵ، هاتووە 70 ساڵ، حەدیث لەسەری هاتووە. و رسول الله صلی الله علیه وسلم بۆ خۆی دوعا کرێ فەرموو اللهم احشرني في زمرة الفقراء. فەرمووی پەروەردگارم حەشرم بکە لە کوێ؟ لە ناو فەقیرەکانە، لە ناو جەماعەتی فەقیرەکانە حەشرم بکە. کەواتە ئەم فەقیریە ئابەم شێوەیە ئەگەر بێت و سەبری لەسەر بگری ئەبێ بە ئەجر بۆت لە قیامەت و شتێکی باشە ئەگەر بێت و سەبری لەسەر بگری، بەڵام ئەگەر سەبری لەسەر نەگری وەختە مەذمومە. مەذمومە بە شێوەیەک پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بۆ خۆی لە فەرموودەی ترا چی کردووە؟ پەنای بە خوا گرتووە لەو فەقیریە. اللهم إني أعوذ بك من الكفر والفقر. فەقیری بە گشتی ناتوانی حوکمی لەسەر بێ بە دوو بەش. بەشێکیان فەقیریەک حەرامە باش نییە مەذمومە، بەشێکیشیان فەقیریەک دروستە و کێشەی نییە و و ئەجر و پاداشتە ان شاء اللە بۆ خاوەنەکەی. جا فەرمێ ئەوان پێش ئێمەیان نایەوە، ئەویش فەرمی ئەو فەضلی اللە بە هەر کەسێکی بوێ دا. سومەی ئەفەرمێ ئەم حەدیثەم گێڕایەوە بۆ هەندێ لە کەسوکاری خۆم، لەوانەیە بۆ براکانی گێڕابێتیەوە، لەوانەیە بۆ مامەکانی و ئامۆزاکانی گێڕابێتیەوە، بۆ یەکێ لەوانە. فەرمێ پێیان وتم وەهیمتە، تۆ تووشی وەهم بووی. وەهمیش عەیبە نییە، هەموو ئینسانێک واریدیەتی تووشیە بێ. پێیان تۆ تووشی وەهم بووی. بەڵکو ئێمە وامان بیستووە، یانی دیارە ئەوانیش پێش سومەیە و فەرموودەیان بیستووە. 33 جار ئەڵێی سبحان اللە، 33 جار ئەڵێی الحمد لله و 33 جار ئەڵێی الله اکبر. ئەمە ئەم تەسەلسولەیە کە ئێمە لەسەری ڕاهاتوین وایە و ئەمەش تەسەلسولە دروستەکەیە. جا سومەیە فەرمێ چی؟ ئەفەرمێ چوومەوە بۆ لای ئەبوو ساڵح بۆم گێڕایەوە وتم کاکە کەسوکارم هەمان فەرموودەیان بیستووە، ئەوان لەفزێکی کەیان پێیە ئەڵێن سبحان اللە پێشەخێ الحمدللە ئەنجا الله اکبر. ئەفەرمێ ئەبوو ساڵح دەستی گرتم و بەیەکەوە ڕۆشتین. فەرمووی اللە اکبر سبحان اللە والحمد للە اللە اکبر سبحان اللە والحمد للە یعنی هەرسێکی چۆنەو کرد بە دوای یەکە. ئێستا خۆمان چۆنیکەین؟ سبحان اللە کە سیوسەکە تەواوەکەین، الحمد لله کە سیوسەکە تەواوەکەین، الله اکبرەکە سیوسەکە تەواوەکەین. بەڵام خۆی توانی یەک جار بڵێ سبحان الله والحمد لله ولا اله الا سبحان الله والحمد لله والله اکبر سێ جار. 33 جار ئاوا بەسەر یەکەوە بیڵێ بکەی بە جوملەیەک نەک هەر یەکی 33 جار بڵێ. ئەفەرمێ ئەبی صالح بەو شێوە خوێندی. دیارە ئەبو صالح لە کوێوە فێری بووە؟ لە ئەبو هوڕەیرەوە، چونکە تەلەبی ئەبو هوڕەیرەیە، هەر لە خۆیەوە نەیکردووە. ئەفەرمێ بەو شێوە خوێندی هەتا وەکو هەر هەمووی تەواو کرد، یعنی 33 جار ئەم ذیکرەی دووبارە کردەوە بەو تەسەلسولەی خۆی، الله اکبر سبحان الله والحمد لله. بەس تەسەلسولەکەی تر چی بوو؟ سبحان الله والحمد لله والله اکبر. لە ڕیوایەتەکەی بوخاریا ڕیوایەتێکی تریا هێناویەتیە فەرمێ فەرمووی ئەوان ماڵی زیادەیان هەیە بۆیە حەجی زیاکەن عومرەی زیادەکەن و لە هەمان کاتیشا جیهادەکەن و ئەبەخشن و کۆیلەش ئازاد دەکەن. ئێستا نێوانی ئێمە و ئەوان جیایە لای اللە جل جلاله. ئەفەرمێ رسول الله صلی الله علیه وسلم ئەوەی فێرکردن سبحان الله 33 جار والحمد لله 33 جار الله اکبر 33 جار. بەس لەو ڕیوایەتی تران فەرمێ ئێمە خۆمان وتمان بۆ ئەوە نەکەین بۆی پێشی ئەوان بینەوە و رسول الله صلی الله علیه وسلم اقراری کردبێ پێی ڕازی بوو بێ کە ئەوە بکەن و پێشی ئەوان بنەوە. فەرمێ، فقال تقول سبحان اللە والحمد للە واللە اکبر حتی یکون منهن کلهن ثلاثا وثلاثا وثلاثین. ئەفەرمێ رسول اللە صلی اللە علیه وسلم فەرمووی ئێوە بێ بڵێن سبحان اللە والحمد للە واللە اکبر هەتاوەکو هەر یەکەیان 33 لێ تەواوەکەی، هەتاوەکو هەر یەکەیان 33 لێ تەواوەکەی. جا گەر دیقەت بەن ئەم فەرموودەیە سێ شێوەی تیایە بۆ ئەو سێ ذیکرە. شێوەیەکیان ئەوەی ئەبی صالحە کە سبحان الله پێشەخەی الله اکبر الحمد لله خەیتە دواوە و چۆنی ژێڵی بە یەک جوملە ئەیڵێیتەوە. ئەمە شێوەیەکە ئەگەر یەکێ وا بیکا دروستە، ئەگەر یەکێکیش وا نەیکا بە یەک جوملە نەیڵێ سبحان الله 33 بڵێ، الله اکبر 33 بڵێ، الحمدلله 33 بڵێ، هەر دروستە. ئەگەر تەسەلسولەکەی کەش وەرگرێ سبحان الله 33 الحمدلله 33 الله اکبر 33 هەر دروستە. ئەگەر ئەو سیانەش کا بە جوملەیە هەر دروستە، سبحان الله والحمد لله والله اکبر 33 جار پێ بەسەری هەر دروستە، کێشەی نییە. بۆیە ئەم بابە فراوانە. جا فەرمێ لە ڕیوایەتێکی تری بوخاریە فەرموویەتی تسبحون دبر كل صلاة، ئەمە كل صلاة، ئەمە هەندێک لە زانایانە فەرموون دبر نییە قبولە تەصحیفە، هەندێک نا هەر لەو حاشیە من دیومە کە ئەڵێ بەو شێوە بەکاریە بین ئەیخەینە پێش نوێژەوە و دەجار دەجار ئەڵێن سبحان الله، دەجار ئەڵێن الحمد لله، دەجار ئەڵێن الله اکبر. لە ڕیوایەتێکی موسلیما فەرمێ سەهل ئەی فەرموو هەر یەکی یانزە دانەیە بە هەرسێکیان 33 جارن. ئەمەش ڕای سەحابەیەکە بۆ شێوە لێی تێگەشتووە. ئێستا لەم بابەتە تێگەشتن ئەو ذیکرانە و لە دوای ئەم ذیکرانەی تر خوێندنی ئاەت الکرسی هەیە کە تەواویەکەی. طبعا یەکەی بە سەد بە ذکری لا اله الا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير کە ئەوە لە فەرموودەی ترا هاتووە بە صحیحی و لە دوا ئەویش آیات الکرسی خوێنی دوا ئەویش قولەکان هەرسێکیان ئەخوێنی ئەمە سوننەتە. تر هەندێک کەس قولەکان پێشەخا آیات الکرسیەکە پێشەخا عەفوەن ئەنجا ئەم ذیکرانە ئەنجا قولەکان ئەخوێنێ هەشە قولەکان هەر ناخوێنێ بەس خۆی ئەساسی ترین ذیکر چ جۆرە ذیکرێکە؟ ئەو زیکرەیە کە هەم قورئان پێی هاتووە هەم فەرموودەش. بۆیە ذیکری آیت الکرسی لە دوای نوێژ و ذیکری قولەکان لە دوای نوێژ گرنگترینی ذیکرەکانە. حتا نەوەوی لە ئەذکارا فەرمێ ئەگەر بێت و لە ذیکرەکانی بەیانیان و ئێواران هەر هیچیت پێ نەخوێنرا تۆ آیت الکرسی و قولەکان بخوێنە. ئەگەر هاتوو لە زیکرەکانی بەیانیان و ئێوارانە تۆ هەر هیچێ پێ نەخوێنرا ئاەت الکرسی قولەکان هەر بخوێنە وازی لێ نەهێنی زەڕوراوە چ جای زیکرەکانی تر.